و رسول اللە صلی اللە علیە وسلم بەردەوام فەرمانی بە سەحابەکان کردو تەدریب کەن لەسەر ئەسپ سواری، لەسەر ڕمبازی، لەسەر زۆرانبازی. خۆی زۆرانبازی کردووە و زۆرانبازی بە سەحابەکان کردووە و شەڕی ئەوساش هەر بە شەق و بۆکس و زۆرانبازی ئەوانە بووە، ئەنجا بە شمشێر و بە ڕم و بە دار وانە. ئێ وەرچەی ئێمە کە ئەمان کرد هەرەوانە بوو، هەرەوانە بوو بەکارمان هێناوەمان کرد. بۆیە خۆی سوننەتە شتەکە باش. هەندێک کەس جەڵسێ هەڵسێ گاڵتەی پێکەن. پاشان فەرمێ ذکر قوسه صلی الله علیه وسلم. بابەکە باسی لێرەوە باسی چەکەکانەکە کە رسول الله صلی الله علیه وسلم بەکاری هێناوە لەگەڵ هەندێ ئەدەوات. طبعا ئەوسا چەک وەکو ئێستا نەبووە تفەنگ و دەمانچە و بابەتانە بێ، زیاتر چی بووە؟ قەوس بووە، تیروکەوان، شمشێر بووە، ڕم بووە. ئاسایی بووە مسلمان هەڵیگرێ و پێی بێ لە هەموو جێگایەک، تەنانەت لە ناو مزگەوتیشە. بەڵام هەمووی مەرجی هەبووە، هەمووی مەرجی خۆی هەبووە. بۆ نمونە بۆ شمشێر نابێ بە دەرکراوی نوێژی پێوە بکەی و بە دەرکراوی بەناو موسڵمانانا پێوەی بڕۆی، چونکە شمشێر تیژە، بەریان بکەوێت لەوانەیە عەزێتیان بە، بۆی موسڵمانان پارێزراو بن لەسەرتان لە لایەن موسڵمانانەوە. و بە هەمان شێوە ڕم پێشەکەی تورەکەیەکیان پیا کرد ئەستور کە گەر بەر خەڵک بکەوێ عەزێتی نەیە، و بە هیچ شێوەیەکیش نایانەکرد با بڵین بە مای ناڕەحەتی بۆ یەکتری و نوێژیشیان پێ واکرا ئاسایی بوو. تۆش کاتێک کە چەکێکت پێیە ئەبێت تاکید بی لەوەی کە نابێتە هۆی عەزێتدانی مسلمان. سوور بزانی فیشەک هەڵەگرێتەوە دواتر لی دەرەچێ، سوور بزانی کە بەدەستەوەیە ئەی جوڵێنی فیشەکی لێ دەرەچێ، گوێی پێنەی کەم و کورتیت هەبێت یا ئەگەر یەکێکی پێ برینار بکە یەکێکی پێ بکوژی ماڵە لەسەر تۆ شەرعەن. ئێمە قاعیدەیەکی فیقهیمان هەیە فەرمووی المقاصر یؤخذ بتقصیره، ئەو کەسەی کە کەم و کورتی هەیە لە پاراستنا بە پێی کەم و کورتیەکەی عقوبە ئەدرێ. بۆیە نابێ کەم و کورتی بکەی لە پاراستنی خۆت و موسڵمانانیشە. حتى صاحب الدابة عليه ضمان ما يتلف، ئەو کەسەی ئاژەڵێکی پێیە، ئەسپێکی پێیە، وشترێکی پێیە، گوێ نایەتێ، بە ئیهمالی سیاقەتەکا و بەناو بازاڕا ئەڕوا، ئەگەر زەرەر با لە یەکێ، زەمانی ئەو شتەی لەسەرە بێ قەرەبووی بۆ بکاتەوە. بۆیە مەسئەلەی چەک بەڵێ توانی هەڵیگری کێشەمان نییە، بەڵام ئەبێ هەموو کەسێ ئەمین بێ لێی، نابێ عەزێتی بە. باشە رسول الله صلی الله علیه وسلم قوسی پێ بووە چەکە، چەکی ئەو شاش ئەو ساش زەرەری کەمتر بووە لە چەکی ئێس، زەرەری زۆر کەمتر بووە و بەکارهێنانەکەشی مەحدود بووە، وەکو ئێستا نەبووە. ئێستا تۆ فیشەکێ لێرەوە دەرچێت تا کوێ ڕوە، بەڵام شمشێرێ ناڕوە، هەر بەدەست خۆتەوەیە، هەر مەترێ لە چوار دەوری خۆتە ڕوە. ئەفەرمێ ذکر قوسه، یەکەم شت کە بەکاری هێنابێ باسی قەوسەکەیەکە. رسول الله صلی الله علیه وسلم بینراوە کە تیر بهاوێ بە تیر و کەوان و وەسیەتیشی کردووە بۆ ئێمە کە نیشانەشکێنی باش بین. حتی فەرمێ ئەلا إن القوة هي الرمي، فەرمێ بەڕاستی هێز لە چیایە؟ لە نیشانە شکاندنایە، نیشانە پێکانە. بۆیە سوننەتە ئینسان خۆی فێری نیشانە شکاندن بکا و بیزانێ و لە حاڵەتێکا کە موسڵمانان پێویستیان بە نیشانە شکێنی باش بێ فەرزە لەسەریان فێری بن. ئێستا ئەمڕۆ دوژمنەکە دەمووی نیشانە شکێنە و قەناسی پێ و تۆش فەرزە لەسەر فێری بی. بۆیە اللە سبحانە وتعالی لە قورئانیشا فەرمانی پێکا، وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخیل ترهبون به عدو اللە وعدوکم، ئامادەسازی بکەن هێزی جەستەیی، هێزی ئیمانی و هێزی بەکارهێنانی جۆرەها چەک، ئیتر ئەسپ سواریە، نیشانەشکێنیە، شمشێربازیە، ڕمبازیە، تۆ بێ هەمووی فێربی. ئێستا ئەمڕۆ ئەسپ و ڕم و شمشێر و تیر و کەوان نییە، ئێستا ئەمڕۆ جۆرە چەکانەیە کە هەیە، هامەڕە، دەبابەیە، دۆشکەیە، دیکەیسیە، ئەمانەیە. موسڵمان ئەبێ لێی بزانێ، نابێ لێی نەزانێ. ئێستا ئەمڕۆ موسڵمان لێی نازانێ، هەموو نەتەوەیەک لێی ئەزانێ. ئێستا یەهود لە ئیسرائیل مناڵەکانیان هەر لە بچکۆلەوە فێری ئەوە ئەکەن، معەسکەراتیان هەیە لە مەکتەبا لە ئیبتیدایی ئەیان بەن فێری چەکیان ئەکەن. بەڵام موسڵمان نابێ بیزانێ، گرتی بەدەستیەوە پێ بێ بە تیرۆرست. بەڵام کافر گرتی بە دەستیەوە پێ بە مسەقەف. ئاوا بەڵام مسلمان پێ بە تیرۆرست وایان لە کردو شتەکە. بۆ؟ چونکە زان چەک بە مسلمان بێ قبوڵی زوڵم و تەعەدا ناکا، چونکە مسلمان بە غیرەتە، بە عیزەتە، المؤمن یغار. رسول الله صلی الله علیه و سلم مسلمان بە غیرەتە، بە غیرەت بێت. بۆیە ئەترسن چەک بکەوێتە دەستی مسلمان، ئەو هەر لە ئیمان و تەوحیدەکەی ئەترسن چەکیشی بێنی. ئەو ترسەش اللە جل جلالە خستویەتیە دڵیانەوە هەر پێوەشیانە بێ. سنلقی فی قلوب الذین کفروا الرعب بما اشرکوا باللە. کافر و موشریک ئەبێ و ترسێ هەر لە دڵا بێ، بەدەست خۆی نییە. گەر موسڵمانەکە هیچیشی پێ نەبێ، جاری وایە کوشتویەتی لە لەشەکەی ئەترسێ، کوشتویەتی لە مەلۆتکەکەی ماڵەکەی ئەترسێ، ئەڵێ ئەوە گەورە ئەبێ منی لەبیر ناچێ ئەمکوژێتەوە ئەقی باوکی. ئیتر ئەو ڕعبە و ترسە اللە سبحانە وتعالی خستویەتیە دڵیەوە. کەی موسڵمان بوو ئەو ترسەی نامێنێ، هەتا کافر بێ ئەو ترسەی لە دڵا بێ لە بەرامبەر موسڵمان. ئەو شتێکی طبیعیە، ئەوە ڕعبی پێ وترێ اللە جل جلاله خستویەتیە دڵیەوە بما اشرکوا بالله، بەهۆی شرک و کوفری خۆیەوە. با شرک و کوفر واز لێ بێنێ، ئیتر لە موسڵمان ناترسێت، چونکە بۆ لێی ناترسێ؟ بە برای خۆی ئەزانێ، موالاتیەک، برایەتی کردنی موسڵمان بە دین ئەزانێ کە موسڵمان بوو. و ئیمامە بەڕێزەکانمان هەموویان نیشانەشکێنی چاک بوون. یانی ئیمامی مالک ئەڵێن یەکێ بووە لە نیشانەشکێنە هەرە چاکەکان، حەتا فەرمێ هەندێک لە حەبەشەکانی گرتبوو کە فێری ڕمبازی بکەن، ڕم لە دوورەوە بهاوێ و بیپێکێ. ئیمامی شافعی لە 10 تیر 9 دانەی ئەپێکا، دەیەم خۆی لێی نەئایای و با بە چاوەوە نەبم. با بە چاوەوە نەبم، خۆی نەیەپێکا. وە ئیمامی ئەحمەدیش لە ئەسپ سواریا وەکو باسێکەن زۆر بەتوانا بوو. بۆیە موسڵمانە بێ شتێ لە هونەری جەنگی بزانێ، نابێ بێدەسەڵات بێ، باشە بە گورج و گۆڵ بێت، شت و چالاک بێ جەستەی. حتا کاکە تۆزێ گورج و گۆڵ بە، با ئەگەر دوا کەوتن هیچ نەبێ بتوانین ڕاکەی. ئێستا وەنە قەڵەو و تەپۆ بوون ناتوان ڕاشکەنە، بێ دانیشە بڵێ هاوەرە چیم لێکەی لێم. هیچ نەبێ وەنە وەرزش کە زەخت و شەکرە و ئەمانە نەوکوژێ، ئەوە نەبجوڵێ. ئێمە ئەم یاریە ئەکەین، ئەم وەرزشاکەین، خەڵک گاڵتەی لێ لە کاتێکا خۆی وەرزشە سوننەتە. وەختی خۆی من بەحسێکی ماستەرمە بوو لەسەر ئەم وەرزشەی خۆمان بۆ جامعی بەنجینمان نووسی، پێشکەشمان کرد، لەسەرەوە نووسیم کە لە ئیسلامە ئەم وەرزشە سوننەتە و دەلیلی زۆریشی لەسەرە. هەر ئەو ئایەتە کە فەرمێ واعدوا لهم ما استطعتم من قوة، هەموو جۆرێکی هێز لە خۆتانا ساز بن. هێزی جەستەیی واجبە تۆ هەتبێ. تەکنیکاتی شەڕ لە هێزی جەستەییە، واجبە بیزانی، قوەیە. ئێ تۆ چۆن یعنی گوێی پێ نایی؟ و حەدیثی المؤمن القوی ئەوە قوە لەویایە چییە؟ مطلقە، یعنی قوەی لەشی ژەگرێتەوە، هی ئیمانی ژەگرێتەوە، هی هەموو یەگرێتەوە. تۆ بێ هەت بێ. بێ نابێ مسلمان بێ هێز و لاواز و کزۆڵ بێ، بێ هەیبەتێکی بێ و بێ هێزێکی بێ و بێ تۆزێ تون و تۆڵ بێ، هەر هیچ نەبێ تۆزێکیان لێیا بەرگە بگرێ، یەکسەر نەمرێ، نەشکێ، دەستی نەشکێ، قاچی نەشکێ. نابێ یعنی تۆ هەر بخۆیت و بخەوی و خۆ بچووکەیتەوە، خۆ هینکەیتەوە، نا، ئەبێ خۆ تون و تۆڵ بی، بەهێز بی تۆزێ هەر بۆ خۆت، وی با بڵێین هەیبەتێک کە هەبێ لە بەرامبەر دوژمنەکەتە. و رسول الله صلی الله علیه وسلم بەردەوام فەرمانی بە سەحابەکان کردو تەدریب بکەن لەسەر ئەسپ سواری، لەسەر ڕمبازی، لەسەر زۆرانبازی. خۆی زۆرانبازی کردووە و زۆرانبازی بە سەحابەکان کردو. و شەڕی ئەوساش هەر بە شەق و بۆکس و زۆرانبازی ئەوانە بووە، ئەنجا بە شمشێر و بە ڕم و بە داروانە. ئێ وەرزشەی ئێمە کە ئەمان کرد هەرەوانە بوو، هەرەوانە بوو بەکارمانەیە ناوەمان کرد. بۆیە خۆی سوننەتە شتەکە بابەتە. هەندێک کەس هەڵسێ گاڵتەی پێکەن، گوایە گاڵتە بکەی بەو سوننەتانەی کە رسول الله صلی الله علیه و سلم فەرمانی پێکردو. کە بەخوا شمشێرە، رسول الله صلی الله علیه و سلم خۆی خەبیر بووە تیایە و هەشت شمشێریش هەبوو. سەباسیەکەین جۆرە هەشت شمشێری بەکارێرا. چۆن یعنی سەیرەکەی شمشێرەکان لە هەموو دەوڵەتەکان ناوی خۆی هەیە، لە عەڕەبیشا شمشێرەکان هەمووی ناوی خۆی هەبوو، شێوازی بەکارهێنانی خۆشی هەبوو، هەموو شمشێرە جیاوازە بەکارهێنانی لەوی تر. ڕمی هەبووە، حەڕبەشی هەبووە. ڕمەوەیە شەڕی پێکەی لەگەڵ یەکێکە، حەڕباوەیە هەر ڕمە بەڵام کورتترە لەو، ئەهاویش دێ ئەستوورترە لەو. من هەمووی بووە، یعنی هەمووی چەک و ئەسلحەی شەڕ بووە بەکارهاتووە و سەحابە و ڕەسوڵ الله صلی الله علیه و سلم تدریبیان لەسەر کردووە. ئەمانە پێویستیشیان بەچی بووە؟ بەهێز. ئەی رسول الله صلی الله علیه وسلم خۆی زۆرانبازی لەگەڵ ڕکانە ناکە کە گەورەی عەڕەبە بەتەڵی عەڕەبە ئەیخا بە عەرزا چەند جار حتا قوڕەیش ئەڵێ ئێستا ڕکانە یەک جار محەممەد صلی الله علیه وسلم بە عەرزا و ئەی ڕەتێنێ و ئیتر نەجاتمانە بێ لێ کەچی سەیرەکەن دوانزە جار ڕکانە پەلاماری رسول الله یاتەوە صلی الله علیه وسلم رسول الله صلی الله علیه وسلم ئەیخاتە ژێر بە ئاسانی ئەیخا. یعنی ئەمان هەمووی بووە و فەرمانی بە سەحابە کردووە زۆرانبازی بکەن. حتا دوان لە سەحابەکان یەکێکیان تیرهاوێژێکی باشە بێ لە جەنگی بەدرا رسول الله صلی الله علیه وسلم بڕیارەیە بیبە. ئەوی کەیان ئەڵێ بۆچی ئەوە بەی من نابی خۆ منیش لە تەمەنی ئەوام، ئەڵێ ئەو تیراوێژێکی چاکە، ئەڵێ خۆ لە زۆرانبازیان منەوە خەم. ئەفەرمێ دەوەرن زۆرانبازی کەن، زۆرانبازیەکەن سێرەکە وایە ئەیخا، ئەڵێ تۆش وەرە لەگەڵمان، ئەوەیە شەهیدیش ئەبێت. بۆیە ئەو شتانە بووە. رسول الله صلی الله علیه وسلم وەردوگای هەبووە، لەشکری سازاوە، تدریب کراوە. تۆ بڵێ ئەو ئاەتی تطبیق نەکردبێ واعدوا لهم ما استطعتم من قوة، کردوێتی. بۆیە تۆش خۆ ساز بە، بەهێز بە، دروست بە، کەسێکی کوزۆڵ و شڕۆڵ و داتەپیو مەبە وەکو مسلمان، هەر بۆ خۆش جوان نییە.